بەداخەوە دانیشتنەکەیان کرد بە داخراو برادرانی پارتی دیموکرات و یەکێتی نیشتیمانی و یەکگرتووی ئیسلامی تەمەن کەلعادا لەبەرەوەی دیارە لە ڕوویان نایە ئەوەی کە لەو دانیشتنە ئەوڕۆ پێشکەش دەکرێت بۆ دانیشتنەکەیان کرد بە داخراو و فراکسیۆنەکانی تریش ئێمە دژی ئەوە بین دەمانویست دانیشتنەکە باشکرا بێ ئەو ڕۆ جەنابی کاک مەسعود نامەیەکی ناردووە گوایە دەسەڵاتەکانی سڕ دەکا دەبوایە کاک مەسعود لە 2013 ماڵئاوایی لە پۆستی سەرۆکایەتی هەرێم بکا بەڵام نەیکرد لە 2013 پێگەیەکی کاک مەسعود بوو بە دەروازەی کێشەی سیاسی سەرگەردانی و نەهامەت بۆ گەلی ئێمە کە بە شکستە هەر هەرە گەورە و مەزنەکەی کەرکووک کۆتایی پێهات تامەن پێشمەرگە قارەمانەکان قارەمانن لە خۆبردوون بەڵام فەرماندەکانیان لە سەرەوەی سەرەوە کە هەموو ئەو سەرکردانی کە من دەڵم دەبێ بڕۆن ئەوانە هەمیشە هەر ڕادەکەن لە شنگال ڕایان کرد لە مەخمور ڕایان کرد دوجار لە کەرکووکیش ڕایان کرد و بەرگریان لە کەرکووک نەکرد بختانم بەدەمەوە مەکە پێشمەرگە قارەمانن پێشمەرگە ڕای نەکردووە فەرمان ئەوە هێزە فاشەکانی پارتی ئەوە هێزە فاشەکانی مەسعود بەرزانی ئەها مەسعود بەرزانی با خەڵک نەدێت بۆ ئێرە مەسعود بەرزانی ئەگەر کەرام ئەگەر ئازایە Thank you.